barrio Beruma Masai Minera Keinu, Zor Bakerian. Barazanian, I'm Sal, Komala Kajanaka, Komala Ishi Zor Bashkia, Ziatina Shasad, Nazir Quarter, Bahar Halema Despositan, the Kingdom Chatan, the Kin, Spasi, the Zuni Pedro, the Yakin, Spasma Sakamaj, and Hamad. Bayahu, Semi O, Karaniki, Kilaya Machanda, Amanatan Hamu, La Bar Luz, Bashirichi. لانجامی کارو چالاکەکانی یەکەی چالاکی هونەری ڕۆژئاوای سلێمانی ئێمە فیستیڤاڵی باخچەکان لەبەرەوەی تاقیکردنەوەیان نییە خسمانە دوا قۆناغی کار و چالاکیەکانمان واتە لە 19 چوار دەستمان پێکرد لە 6 5 کۆتاییمان پێهێنا بێگومان ئەم ساڵ زۆرترین باخچە بەشداری کردبوو کە 29 باخچە بەشداری ئەو فیستیڤاڵی مۆسیقا و شانۆیان کردبوو واتە تەواوی باخچەکانی تریش بەشدارێن لە فیستیڤاڵی شێوەکاریدا کردبوو بێگومان ئێمە ئەم ساڵ کۆمەڵێ بڕیارمانە کە ئیش و کارەکان چۆن بێ لەلایەن لیژنەکانی سەرپەرشتی کردنەوە بێگومان لیژنەیەکی تەقیم کردن کە شەش کەس بوون سیانی شانۆ و سیانی مۆسیقا ئیشەکانیان تەقیم کردووە بێگومان کۆمەڵە ئیشی نایەبی تیا بوو کۆمەڵەیەکی زۆر باشە کۆمەڵێکی باشەش ئێمە دەستخۆشیان لێ یەکەین بەڵام بڕیارمانە دوا دانیشتن لەگەڵ لیژنەکانی هەسەنگاندن کە ئیش و کارەکانیان بەهۆی ئەو بارود و خزروفەی ئەم ساڵی گەلەکەمان تێکەوتووە کە تەقیمیان نەکەین بەڵام تەقیم لای خۆمان هەیە و ئەمڕۆ بە ئامادەبوونی بە ڕێز مامۆسا کەمال نووری بەڕێوەبەری پەروەردەی ڕۆژاوای سلێمانی بڕوانەمەی ڕێزلێنانیان پێ ئەبەخشین بێگومان ئەم ساڵ لە فیستیڤاڵەدا زیاتر لە 600 مناڵ بەشداریان تێدا کردووە کۆمەڵێ کاری زۆر جوان بەدەستخۆشیەوە بۆ تەلەڤیزۆنەکەی خۆمان تەلەڤیزۆنی پەروەردەی کە 13 باخچە لەو باخچانە کە کارەکانیان جوان بووە لەسەر داوای ئێمە ئەو کارانەیان بۆ کلیپ کراوە بۆ بواتە تەجیل و کلیپیان بۆ کراو لەلایەن تەلەڤیزۆنی پەروەردەیەوە ئێمە دەستخۆشیان لە یەکەین جارێکی تر بۆ تەلەڤیزۆنی پەروەردەی کۆمەڵە ئیشی زۆر باشی تیا بوو بەڕاستی من جارێکی کە سوپاسگوزارم بەرامبەر ئێوە و دەستخۆشیتان لە یەکەم سوپاسی هەموو بەڕێوەبەرەکانی باخچە ئەکەم مامۆسایانی هونەر چاوی تەواوی مناڵە بەشداربووەکان ماجەکەم کە زیاتر لە 600 مناڵ چوونەتە سەرتەختی شانۆ و ئێمە سوپاسیانەکەین و دەستخۆشیش بۆ ئێوە بێگومان پەروەردەی ڕاستەقینە و زانستی لە باخچەی سانە و دەست پێکا و ئەوەتی بەڕێوەبەرێتی پەروەردەی سلێمانی هەیە وەکو ئێمە زانین یەکەیەکی چالاکی زۆر چالاک و ئەکتیڤیان هەیە ئەم بەڕێزانە هەمیشە لە خەم و خەمخۆری مناڵەکانن بەتایبەتی باخچەکانی ساوان کە ئێستا بۆ تەنەریتێکی ساڵانە چەندین چالاکیەکەن لە میوزیک لە شانۆ لە شێوەکاری و ئەم مناڵانە لە خۆیان و لە ناو کەسوکاری شانەوە دڵخۆشە بن بەوەی کە بەشداریەکەکەن مناڵەکانیان ڕۆژ لە دوا ڕۆژگەشە ئەکات نەک تەنیا بەس بۆ لەلایەن خوێنەواری یاخود فێربوونەوە بەڵکو لە چالاکیەکانیشە ڕەنگانەوەیە بێ هەندێک لەو مناڵانە هەروانن کە لە قۆناغەکانی بنەڕەتیشە هەستەکەن بە بوونی خۆیان هەستەکەن بە چالاکی و بەهرەکانی خۆیان وە لە قۆناغی دواتریشە ئامادەیە ئەمانە بنە ئەندامێکی پسپۆڕ و شارەزا و بەتوانە لە قۆناغەکانی هەو ئەو بوارانەی کە پێوەتر بواری هونەر یەکەی چالاکی هونەری ئەم ڕێزدانانە کە بۆ ئەو مامۆستایە بەڕێزانەی کە توانی ویانە زۆرترین چالاکی باشترین چالاکی لە پێگەیاندنی مناڵەکانە لە دۆزینەوەی بەهرەکانیانە و زۆرترین کاریان کردووە چونکە قوتابخانە باخچەمان هەیە مامۆستای تایبەتی مێوزیکی نەبووە بەڵام باخچەکە توانی بێتی بەشداریەکی چالاک کە لەو پێشانگانە یا لەو چالاکیە ئەمانە شایانی ئەوەن کە ڕێزان لێبرێ هەموو ڕێزلێنانێک هەموو بەدەنگۆچوونی هەموو نرخاندنی هەسەنگاندنی بۆ ئەو مامۆستایانە هەنگاوێکی زیاتر دەچنە پێشەوە و کاری داهاتویان زۆر باشترە بێ ئەمانەشە ئامانج و ئاوات و ستراتیجیەتی وەزارەتی پەروەردە بۆی ئێمەش لەو ڕوانگەیەوە سەرەتا سوپاسی یەکەی چالاکی هونەری قوتابخانە خوێنگەکانەکەین هەروەها سوپاسی ئەو مامۆستا بەڕێزانەکەین کە بەشداریان کردووە سوپاسی ئەو بەڕێوەبەرانەکەین کە هەمیشە خەمخۆری چالاکیەکان بەدەنگەوچوونی یەکەی چالاکی هونەری قوتابخانەکانن ئێمڕۆژ ڕێزلێنانەکەن بۆ ئەو مامۆستا بەڕێزانە ساز کردووە ئێمەش بە شانازیەوە پێشوازیان لێکەین و لە خزمەتیانە بین زۆر سوپاس بۆ بەڕێزیشتن